بناوی خوای گەورە و میهرەبان بەڕێزان ئەم ڤیدیۆیە لەسەر هەناری کۆرپەیە ئەم ڤیدیۆیە لەسەر هەنارێکە کە چەتری بێ هەر لە یەکەم ساڵ و دووەم ساڵۆ ئێمە نێڵین ئەم لقانە بەسەریوە زاڵ بن و ئەم لقانە ببێ بە مەنبەعێکی کرمی کرم و بێ مەنبەعێکی شیرینە لە خوای گەورە بە زیابێ دوو ساڵە سێ ساڵە ئەمەلی ئەکرێتەوە زۆر لە فەلاحەکان دەستخۆشی هەیە بۆمان کە شیرینەشمان نەماوە چونکە ئەگەر ئەمە فڕێ بدەین شیرین نادا لەو دارە دارێکی وشک دارێکی بێشیرینە دارێکی جوان نەکشی لە تێیدابێ دارێکی گەڵا وشکی ئەها سێکەن شیرینەی پێوە نیە تەڕ بێ شیرینەی پێوە نیە دەست بگرێ بەڵام سەری هەڵپاشینی هەڵپێچانی گوڵیشکەن ئاگاتان لێ بێ سەریکەن ماشەڵا ئەها ببینن کەواتە ئەو دارە کە ئەمە دلێ کردۆ کۆمەڵێک قوەتی بەسەرەوە نامێنێ کۆمەڵێک گەشەی بەسەرەوە نامێنێ ئەو کاتە قوەتەکەی ئەدابە بەر و هەموویەکە بە هەنار ئەوە عمری یەک ساڵە ئیم ساڵەوێ بە دوو ساڵ ئەوە حەوت دانە دوێنمە ماشەڵا تازە کردوومانە هەر هەمووشی هەناری هەڵپێشاوە ئەگەر مامۆسا بێت سەیری کەن هەر بەهێشوو ماشەڵا هەر بەهێشوو فەرموو فەرموو کەواتە ئێمە ئەبێ ناو شوت ناو هەنارەکەش یەک پارچە شووتی هەر حەوت دوێنمەکە ها بیدین بقوربان هەر بڵێ بنیەکە و دوانە ماشەڵا سێریکە ئەوە عمری یەک ساڵە سێریکە خۆتان ماشەڵای خوای لێبێ هەناری من لە بەرزیایە لە کاتی زستانە ڕەگی ڕەژ نابێتەوە ڕەگی خراب نابێ ئەو ئاوە زیادەی کە باران و سەرما هەیە بەم لاولایەتە خوارەوە گەر مامۆسا لە دوورە ببینێ زانێ هەنارەکە لەکوایە لە بەرزیایە سێریکەن هەمووی لە بەرزیایە سێری هەڵپێچانی گوڵیشکەن دەبا گوڵێک بوەرێ دەی ماشەڵا سێریکەن لێرەوە ڕێز و حرمەتمەیە بۆتان چاوتان ماچەکە